لەگەڵ بەردەوامی وەرزی زستانوو ئەگەری بارینی بارانی زیاتر ئەو هاوڵاتیانی کە لە نێوەندی گەڕەکە زیاتر ڕوویەکانی نێوەندی قەزای کەلاری ناوەندی داری کرماندان ترسیان لێنیشتووە و باستەوە دەکەن کە مەترسی ئەوانەیە خانووەکانیان بڕمێت بەسەریاندا ئەوەش لە کاتێکدایە کە شارەوانی ناوچەکە ڕێگەیان پێنادا سەری خانووەکانیان چیمەندۆ ڕێژ بکەن ئەو چین کۆمەسەندی خەمەبانی وتی مەیخەبانی تراخە چووم لە شارەوانی لای قایمخام لەوێ عریزەیەک مردن بڕۆ شارەوانی ئۆساکە ڕێیاندا ئەرەوەڵا وەڵای ئەمە لافا هاتە ماڵمانە هیچ ماهینی ڵاوکەڕەتەکەی تر وەڵا داوامان لە حکومەتی بانی ئەمانە سە بکەن و لەوەی تکەندەکە کە ئێمە کرێچین لە ناوی بۆ خاوەنی ئیسا قەرار هاتە بیکەنە جەمەلۆن بانەگەی بگرن ئەو قەرارەیانە دەبڕیاریان داوەتەوە نا وەڵایتر خۆی نەترسی هەیە لەسەری بێژێ دارەکانی بشکێ بڕوخەیە باران بوارێ لێی تکە بکەواتە بۆچی دەستم ناچێت مەجاالم نیانیاڵم خاستی کەم و بەدبەختم و بچم بۆی کوێ شوێنەوە قفڵم کردووە چوومەتە ئیجار ئەم لیوا گشتی ئەزانێ بەخواستە مانگ بە لەئیسا چی ماڵ چاکریا قەسەم بەخواتیانم چۆ لای کابڕار بێ با تەسویریکە چی کەناڵ ئێمە شایەتیت بۆ دەن ئەم لیوە بێکچی تەسویریکە ئەوە حاڵەکەی تۆیە لە ناو دوسە سێسە ماڵە خام و شارەوانیش ناوێتەوە خاستیکەی لەبارەی گرفتی هاوڵاتیانەوە سەرۆکی شارەوانی کەلار لە پەیوەندێکدا بە کەناڵی ڕێگا ئاماژەی بۆەوە کرد کە بە هۆکاریەوەی ئەو گەڕەکانە نەخشەی بنەڕەتیانە بۆ یەوکو سەرۆکایەتی شارەوانی کەلار بڕیارمانداوە کە ڕێگە نەدەین سەری خانووەکان چیمەندۆ ڕێژ بکرێت ئەمە کە کردومانە تەنها وەکو حاڵەتێکی فریاگوزاری وەکو حاڵەتێکی تاال نەوەکو خانووەکان بڕوخێتە سەر هاوڵاتیەکانە ڕێگەمانداوە دیوارێکی تەقیبێ دیوارەکەی چاک بکاتەوە یا هەندێکیان هەیە کە سەرەکەی لا ئەدا بەتەواوی ئەڕوخی خانەکە لە جێگەی خۆیان ڕێگەی پێدەن دیوارەکانی چاک بکاتەوە بانەکەی نابێ بەسە بیگرێت چونکە ئێمە سبەی ئەگەر نەخشەی کەرتین نەخشەمان بۆ کرد ڕەنگە ئەو خانۆ بەر کۆڵانێک بکەوێت ینی بەتەواوی لا بدرێ لەبەر ئەوە ڕێگە نادەین بەسە چاک بکرێت ڕێگەمانداوە بەدار و بە قوڕ یا بە چینکۆ سەرەکەی چاک بکرێتەوە بەشێک لەو خێزانانی کە لە نێوەندی گەڕەکە تەجاوزەکاندان بە تایبەت لە کۆنە سەربازگەیەکی ڕژێمی ڕووخاوی بەعز لە ترسی داڕمانی خانووەکانیان خانووەکانیان جێهێشتووە و چونە لە جێگەیەکی دیکە بوونەتە کرێچی بڕیار محەممەد کەناڵی ڕێگا گرمیان